ئای خوایە گیان سوێندم بە تۆ، 1000 جار دەڵێم ئامان، لە تۆ دەپاڕێمەوە قبوڵی کە دوحامان. خوایە گیان بە خۆت گەورەی، هەر تۆی پشت و پەنامان. هەندێک کەس لەو زەمانەی بە درۆ دەبنە برامان، بۆ مەسلەحەتی خۆیان دادەنیشن لە لامان. باسی هەندێک کەس دەکەم بە شعر و بە ئیلهامان، بەڕاستی زۆر بێزارم لە دەست هەندێک زەلامان، لە دواوە باسمان دەکەن ئێمە نیاگامان، بەرەو ڕوو قسەی ناکەن، قسەی دەکەن لە دوامان. لەو گۆڕای باسمان دەکەن نییە گوناح و خەتامان، ئەمنی شەو بەندەی دەڵێم لە بۆ بێ احترامان، بە سازانە بێگانەی کەنە فەرمان ڕەوامان. نازانم بۆچی هێمە زەڕەگ نییە وەفامان، ڕوو لە کاری خراپەین بۆ ناترسین لە خوامان. خدایە بە خۆت گەورەین، هەر تۆ دەی لە فریامان. مامەندی توندی لێدا بۆ خۆگری برامان، بۆ عەدۆ شێروانی 1000 جار دەڵێ مامان. دڵخۆشم کاکە ئەیمەن دانیشتووە لە لامان. ئای سەماحە جێڕا بگرن، جێڕا بگرن بە باشی، بەد لە دەوام دەباری هەروەک ئاوی ڕەشاشی. کەمای بە بەندان دەکەم دەیهاڕم وەچی ئاشی، ئەو بەندەش بۆ ئەو کەس ئەی قسەم دەکا لە پاشی، ئەو بەندەش بۆ ئەو کەسەی قسەم دەکا لە پاشی. ئەمن هەر دەستمە پێشێ، تۆش خەریکی تەڕناشی. حەز ناکەم قسەی بکەم بەڵام بۆ هەندێ باشی، کوڕم ئەوەندە لوسی دەڵێی فەخوری و کاشی. ئای کوڕم ئەوەندە لوسی دەڵێی فەخوری و کاشی، لەکنە من زۆتە چیژنی بەخوای تاکە کڵاشی. ئای گەعدەی مامە خۆگریە زوانی دەڵێم بەباشی، لەبەر خاتری خەپۆی هەڵدەستم بە تەڕناشی، هەڵدەستم بە تەڕناشی. ئای خەپۆ جێب دە هەوبەندەی لە وشە و لە پیتەکەم، خەپۆ جێب دە هەوبەندەی لە وشە و لە پیتەکەم، یەک بەندت بەدر نەبوو بیشێنە شریتەکەم. واز لە گۆرانی دەینەم فڕێدەدەم لاقیتەکەم، بەندیش وەچی بلیاردیا بۆ ناو تاپی فیتەکەم. جێب دێکاچی برادەر زانە باسی چیتەکەم، بە خۆت زۆر باش دەزانی باسی نامەردیتەکەم. من ناکەم باسی عایلەت، من باسی شەخسیتەکەم، گەر بەرەو ڕووم ڕاوەستی ئەمنیش بالعەکسیتەکەم، بشبڕیە ئەو عاسمانەی ئاخیری نەویتەکەم. ئەگەر خۆت لەکن شێربی وەک چیلەی کەویتەکەم، من بەوەی دڵم خۆشە سەرشۆڕ نیم خۆم قیتەکەم، گەر بە نامەردی مردم نەعلەت لە لاپیتەکەم. بۆ کارۆی سەلیمی بەندی بۆ بەڕێ دەکەم، ئەوەش ئەیمەن مەحمەدە نابێ بێدڵیای بکەم. چارەسەری ئەحزەمی ئەلێرە ئەلێرە ناوی تێکەم، لێرە ناوی تێ دەکەم، بەدایمەن بۆ تۆ چووکەم. هەر حەمە بەندۆ دەیهەوێ باسی خەڵکی هەژارکە، بە بەند و بە گۆرانی باسی عەشق و دڵدارکە، وەسفی خاکی خۆی بکە باسی گەنج و یەختیارکە. ئەوە حەمە بەندۆیە دێڵێ کەلیمەی مارکە، خوانە خواستە هەگەر بێ سیلاحی دەستی سوارکە، لە مەدانی هونەردا نابێ نیشانەی خوارکە، بە کۆستەری 30 مەتری 30-40 نەفەری سوارکە. بەندی ئەو هات بۆ دەڵێ دوژمنی شەرمەزارکە، هەرکەس لە مەدانی من بیهەوێ خۆی بێعارکە، ئەو هالەی بەسەر دەینم لە ناوە شارەی بارکە. ئەی ئەو هالەی بەسەر دەینم لەناو ئەو شارەی بارکە سار بە پێچ پاکاتەوە لە بن دەستم هاوار ئەمە لە ڕێگای هونەر مرد هێندەی غارە غارکە بۆ هۆگر شێروانی بۆ هۆگر شێروانی بەندەکەم ژێرەی دەکا سێ بە سێم تەڵاقەوێ مەردە و دەرەجەیەکە ئەو قۆزیەویم هەبایە نیوەی هەولێرم ئامان نیوەی هەولێرم. هەر حەز دەکەم بەندیە بڵێم لەسەر کچی مۆدێرن حەز دەکەم بەندیە بڵێم لەسەر کچی مۆدێرن ئەوانەی لە لوبنانی یاخود لە هێم پاهێرن لە ئێرانێ ڕاهاتوون ئێستاکە لە هەولێرن لە ئێرانێ ڕاهاتوون ئێستاکە لە هەولێرن های live دەژین لێرە بە خۆشی ڕادەبوێرن عەیب نەبی حاشا حازری بەس لە دووی ئیشی خێرن لینگا خۆ برن دەکەن بەس بە فعلی خۆر پێرن بۆ کوڕە مەسولەکان دەچن نامای دەنێرن هەی بۆ کوڕە مەسولەکان دەچن نامەی دەنێرن شەوی هەتا سبەینێ یەکتری وەردەگێڕن کابرا دوو دەفعەی ناکا دووسەتی پێ دەژمێرن ئەو کارانە گوناحە نازانم چۆن دەوێرن. بۆ حەدۆ شێروانی بەندم بە شیعر و دێرن ئەوەی لێرە میوانن کوڕە کوردی هەولێرن ئەوەی لێرە میوانن کوڕە کوردی هەولێرن بۆ خۆگر و خەپۆیە بۆ خۆگر بۆ خۆگر و خەپۆیە هەر دەڵێی بەچکە شێرن هەر دەڵێی بەچکە شێرن بۆ زەکەریا شێروانی بەندەم بەندێ دەنێرن بەندەم بەندێ دەنێرن. ئای دڵ لەسەر دڵی تۆیە شازوانی شاری شنۆیە دڵ لەسەر دڵی تۆیە شازوانی شاری شنۆیە ئەلێرەی لەسەر ژێڕم هەتا دەگاتە کۆیە. ئای ئەلێرەی لەسەر ژێڕم هەتا دەگاتە کۆیە زال بەڕەو چاوەی دەمرم جوانە لە بن برۆیە دار و لەنجەم بۆ دەکا دەڕوا دەڵێی تاهۆیە. ئەی مانتک تەسویڕی دەکا ئەو ڕۆحەی ڤیدیۆیە مامەندی جوان لێی دەدا ئەوەی دەیڵێ پەندۆیە. ئەی مامەندی جوان لێی دەدا ئەوەی دەیڵێ بەندۆیە بۆ خۆگر شێروانی چاوم لە لوتفی تۆیە ئەو شێروانیان بۆ خۆش بێ مەخسوس بۆ کاخەپۆیە بۆ کاکارام شوڕتاوەی بەرزە دەڵێ هەڵۆیە بۆ بەرزی شێروانی مەردە دەڵێی ڕامبۆیە مەحمەدی مام تاریقی پایەدار بێ مەحمەد وەڵڵا دەڵێی هەڵۆیە دەبێت ساچی بۆ بڵێم بەندە بە هەشت و نۆیە بۆ هەستیار شێروانی گوتنێ من خۆشی تۆیە بۆ حەمەی دژە تیرۆر وەڵڵا دەڵێی ڕامبۆیە. هەی یادی هەورازی وکەیە چاوی حەمە بەندۆیە ئەو شێروانیان بۆ خۆش بێ دڵی من کاک عەدۆیە. ئەی ئەو شێروانیان بۆ خۆش بێ دڵی من کاک عەدۆیە بۆ کوڕی کاکە سەلیمی مەخسوس بۆ کاکارۆیە. ئەی ئەوەش کاکە کارۆیە دەم بەندەکەم ڕووی لە تۆیە بۆ کارۆی سەلیمی ئەو بەندەم ڕووی لە تۆیە کارۆ بە خۆت دەزانی چاوی حەمە بەندۆیە. خولی حاجی ڕەحمانی بەرزە دەڵێ هەڵۆیە خولێ حاجی ڕەحمانی بزە دەڵێ هەڵۆیە. بۆ وەرزی شێروانی چاوم لە لوتفی تۆیە چاوم لە لوتفی تۆیە.